Božiki pušbu, svijeki zu. Ovele čau, vele čau, vele čau, čau, čau. Božiki pušbu, svijeki zu. Ezne dužbne porastate. Božiki pušbu, svijeki zu. Ovele čau, vele čau. کاتی تو لکردستان بوی لناو دنیای ک موزیک و موزیک جن و شعر و دنیای هنری کردستان بوی استا لو بشانه دوری استا لو کار هنری گورانی که پیوست تو با اسانی به دست نیاگا بله چون او حالتا بینید والله من دائما دلم کلیلی دست به کردنی گورانی لشعر ویا ومن زور هولم داوا كا لغوراني كانم شعري جوان هول بجرمو بي كما غوراني يعني وشي غوراني كانم وشي جوان وناسك بن لبرو ولا روي شعر ولا واني زور تشي شي غورا دروس نبيت بو غوراني بيجي كا ولاتا كي خوي بجي ديالتو دچت ولاتي تشتي كلبرو يستا خوتان دزانن لرغي انترنت و او همو امرازی پیوندیانی که هیل لجانی استا یعن او همو سایت کردیانی که براستی زوریان گرنجه چی باش با بواری ادب و موزیک و گرانی دادن و پیم وای تو استا هر شعره کت بوی لسایت کردیگان دتوانی دست بکوید یعن زور زر روشانه دبینین لسایت کردی کان شعری جوان بلاو دکریت او لبرو و اگر کسی بیه شعری دست بکوید رنگا لرگی او شتانه و دستی بکوید یعنیش پیوندی کردن با شاعران و اگر لهر پرسی چی دنیا بید استکاری چی زور آسانه بلام دمینیت او سر اوی که آیا چه کار لسر او شعر دکات و دروس کردنی آوازی چی جوان لسر او شعره و پاشان مسئله دروس کردنی موزیک بو او آوازه و مسئله چومار کردن و آوانه کاملا یک براستی زنزیری چی زور دورو دریا جاتا گوران یک دیتا برهم پیم وایا او کاتی که من لکردستان بوم براستی به هاوکاری کاملا یک برادری خوشویس و دلسوز لهمو بوارکانه و زمینه کار کردن هبو ما بستم لا کوکرنوی موسیقا جنان بلام بگشتی من نالم است من لیره که لا اوروپا او زمینه نیا و تایبتی لولاتی سویت که ملک موسیقا جنو گرانی بیرژی زور بتوانا لولات درژین و لا اوروپاش بگشتی بلام من لبروی جاره سرتام لا لیره لانه بطاوتی نپرجاب مصر اوی که من خاله چی دست پی کردن دوباره دابنیم با کار هنری کنم هرچند زور سپاسی او موسیقاجن و گرانی ویژانه دکم که من لسوید براستی زور به زوریان پیوندیان پیو کردوم یعنی اوروپاش حتی با اوی که من بتوانم به زودترین کد دست به کاری هنری بکم و بلام دیزانیش پی موه لأوروپا قرسیک هی لزیبزی کردنی گورانیک چوکا کوکرنوی موسیقا جنان کاری چی زور آسان نیه لیره لانه بوی مل کاتی خوی لیک شار همو موسیقا جنکان در جیان بونمونه لحولیر یعن لسلیمانی همو من لچن روژه کوده بوینو کاریک من جیبزی دکر بلام لیره سفری دوری تیده که تو تیاره و نازنم چند ولاد برین و اوانا زور آسان نیه همو من پیکا و بتوانین اوکات درست کن و لهموش ناخوشتر براستی به نسبت به گرانی ویرژی کور پی موی دوائی جبجه کردنی همو اوکارانا کارک دیتا پیشوا که و لدروی ده سالاتی گرانی ویژانه یعن کاری گرانی ویژانه که او ایشب کنه ویش مسئله بلاو کرنوی بر همکانه استا کاری بلاو کرنوی زور زور قرزی با براستی شکو دبینین
هیچ کۆمپانیایەکی هونەری تایبەت بە بڵاوکردنەوەی ئەلبومی گۆرانی بێژان لە کوردستان و ئەوروپاش بە شێوەیەکی زۆر ئاکتیڤ لە مەیدان نییە. لەبەرەوە هیچ کارێکی هونەری ئامادە هەیە تاوەکو بیلۆکێت و کۆمپانیایەک بۆ کار جێبەجێ بکات؟ بەڵێ بەڵێ، من ماوەیەکی زۆرە بەڕاستی چەند گۆرانییەک کە من هەوڵم دا لە ئاستێکی زۆر بەرز جێبەجێیان بکەم و بەڕاستی بە خەرجیەکی زۆر کارەکان جێبەجێکراون، هەر لە پێناوی ئەوەی کە کارەکان لە ئاستێکی باش بێنە بەرهەم و ماوەیەکی زۆرە بەڕاستی مەسەلەی بڵاوکردنەوە بۆتە ڕێگر لەوەی کە ئەو کارانە بگاتە جێگرانی خۆشەویست. و من ئەوەندەی ئاگادار بم هەر لە ناو برادەرانی خۆم لە گۆرانی بێژان کۆمەڵێک بەرهەمی زۆر ئامادەیە کە هەموویان لە ئاستی، من دەتوانم بڵێم زۆربەیان لە ئاستی زۆر باش جێبەجێکراون، بەڵام نەبوونی کۆمپانیایەک هەتا ئێستا ڕێگر بووە لە بڵاوبوونەوەی ئەو بەرهەمانە و گەیشتنیان بە جێگران. بەڕاستی من لەگەڵ هاتنە دەرەوەم لە کوردستان بیرۆکەی گۆرانییەک دروست بوو لە لای هاوڕێیەکی زۆر خۆشەویستم دکتۆر ڕەوشت کە هۆندراوەکە و ئاوازەکەش هەر لە لای ئەوەوە دانرا و موزیکی گۆرانیەکە لەلایەن هونەرمەند هێمن حسێن دروستکرا. گۆرانی نامەیەک بۆ نیشتیمان کە بە هیوام بتوانم لە دەرفەتێکی زۆر نزیک ئەو گۆرانیە ئایا بە شێوەی کلیپ بێت یان هەر لە دووتوێی ئەو ئەلبومەی کە باسم کرد بتوانین بڵاوی بکەینەوە بگاتە دەستی گوێگرانی خۆشەویست. بەسەر چاو تووڕەمە بە ئەینی شتیمان، ئەی خەمی قوڵی ویژدانێن، تووڕەمە بە ئەی وڵاتی یەکەم شەڕ و دوا دۆڕانێم، لێم ببوویە کە ناتوانێم وێنەی خۆم و دەستگیرانێم، لێم ببوورە کە ناتوانێم وێنەی خۆم و دەستگیرانێم، لە چاوان تا بەجێ بێڵێم تووڕەمە بە ئەی نیشتیمان.